لا دانشنەکانی بەردەوامە و فریاد ڕواندزی و تەبێژی وەفدەکە ڕایگەیان کورد سوورە لەسەر ئەو خاڵانەی لە کارنامەی وەفدی دانوستانکاری کورددا پێشکەشکراوە. وتیشی لایەنی شیعە لە بەشێکی ئەو خاڵانە ڕازی نین. ئەندامێکی ئەنجومەنی نوێنەرانیش پێی وایە داواکارەکانی کورد دەستوورین و زیادەڕۆیی تێیدا نیە و لە کاتی جێبەجێ نەکردنیشیدا سەرکردایەتی کورد ڕێگەی زۆری لەبەردەمدایە. دوای ئەوەی وەفدی دانوستانکاری کورد کارنامەی خۆی پێشکەشی لایەنە سیاسیەکانی دیکەی عێراق کردو بەردەوام لە دانوستاندان بۆ ڕێکەوتن لەسەر ئەو خاڵانەی پێشکەشیان کردووە. لەو بارەیەوە فریاد ڕەوانسی نوێنەری یەکێتی لە وەفدەکە ئاشکرای کرد کە لایەنە سونە لە زۆربەی خاڵەکانی کارنامەی وەفدی کوردی رازین و تەنها مادەی 140 نەبێت و لایەنی شیعەش لە بەشێکی رازی نین. ئێمە لە کارنامەی خۆمان هەموو ئەم داواکاریانەی کە کورد بە داواکاری ژمارە یەک و هەروەها ئەولەویات نەزانێت بە شێوەیەکی ڕوون و ئاشکراو و هەروەها لە چوارچێوەی سەخفی ژەمەنی دیارکراودا دیارمان خستبوو و هەروەها بە شێوەیەکی ڕوونماندا ڕۆشتبوون و لایەنی شیعەش ئەم داواکاریانەی ئێمەی بە شێوازی خۆ و تێڕوانینی کە و تێگەیشتنی خۆیان داڕشتبوو وەک مادەی 140 و بودجە و مەسەلەی پێشمەرگە و نەوت و گاز بەڵام ئەم تێڕوانینانە لای ئێمە قبول نەکران چونکە داڕشتنەکان بە شێوەیەک بوو کە دەموو مژاوی بوو و پێویستی بەدەستکاری هەبوو بۆ ئەوەی لەگەڵ داڕشتنەکانی ئێمە لێک نزیک بکرێنەوە. ئێمە مەسەلەی شتیشمان وروجاندووە ئەمجارە وەکو مەسەلەیەکی گرنگ و حەیاتی بۆ هەرێمی کوردستان، ئەویش تێڕانی مەدەنیە، ئاسمانی مەدەنی و و چۆنێتی کۆنترۆڵ کردنی ئەو ئاسمانە لەلایەن حکومەتی هەرێمی کوردستان بە ئامانجی و هاوکاری لەگەڵ دەسەڵاتی تێڕانی مەدەنی لە بەغدا بۆ ئەوەی فڕۆکەکان بە ئاسانی و بێ ئاستەنگ و بێ تەنگ و چەلەما لە فڕۆکەخانەکانی هەولێر و سلێمانی دێنەخوارەوە و بار و شتومەکی کاڵا و شتومەکی بازرگانی و هەروەها کۆمەکی مرۆیی و بڕیارە لە چەند سەعاتی داهاتوو جارێشتر ئێمەکۆ ببینەوە بۆ ئەوەی ئەو خاڵانەی کە جیاوازی بۆ چوون و تێڕوانینمان لەسەریدا هەیە تاوە توێ بکەین و هەوڵ بدەین کە لێکیان نزیک بکەینەوە بۆ ئەوەی بدەین یەک ئەنجام. پەرلەمانتارێکیش تاکید دەکاتەوە داواکارەکانی کورد دەستوورین و زیادڕەوی تێدانیە و مافی گەلی کوردە و هیچ کامیان بیانو نین. ئاشکراشی دەکات لە حاڵەتی جێبەجێنەکردنی داواکارەکان سەرکردایەتی کورد ڕێگای دیکەی هەیە بگرنە بەر تا مافەکانی بەدەست بێنێت. بە نسبەت داواکارەکانی کورد لە وەفدی دانوستاندنمان لە بەغدا هەموو داواکارەکانمان ڕەوان لە ڕووی یاسایی و دەستوریەوە کە بە مافی خۆمان یەزانین. ئەحداسەکانی دوای دەیشەش گۆڕانکاریەکانی سەردۆخی سیاسی لە عێراقدا و ڕووبەڕووبوونەوەی گەورەترین هێزی ترسناکی تیرۆریست لەلایەن منظومەی دیفاعی کوردستانیەوە کە هێزی پێشمەرگەی کوردستانە، ئەم واقیعی گۆڕی کە کورد کۆمەڵی داواکاری هەیە لەسەر خاک و لەسەر نیشتیمان و ئەوانەی کەوا پەیوەندی بە کورد و کوردستانەوە. دیارە داواکارەکانمان دوو بوعدی هەیە، بوعدێکی نیشتیمانیە تاکید لەسەر شراکەتی حەقیقی ەکەین لەسەر سەرجەم پێکهاتەکانی عێراق کە ئیداری حکومڕانی عێراق بکەن، تاکید لەسەر مەلەفی گەندەڵی و ئیداری ەکەین، تاکید لەوە کەین کە بڕیاری تاکراوانە نەدرێ وەکو ئەوەی کە لە پێشوو دراوە، و لەسەر بوعدی کوردستانی کوردەوە کە ئەوەی پەیوەندی بە کورد و کوردستانەوەیە، خاک و ناوچە دابڕاوەکانە کە ئێمە پێمان وایە لە چوارچێوەی مادەی 140 ئەو هەنگاوانی کە ماوە جێبەجێ بکرێت و بودجەی هێزی پێشمەرگەی کوردستانە کە تاکە هێزە کە ئەمڕۆکە لەسەر ئەرزی واقع شەڕی داعشاکە و بودجە و مورچەی کارمەندانی حکومەتی هەرێمی کوردستانە و ئەو یاسایی کە پەیوەندی بە نەوت و گاز و تاقۆیە. هەموو ئەمانە داواکاری ڕەوای کوردن، داواکاری ڕەوای کوردستانە و قبولشمانیە لە هیچ لایەنێک کە فەرامۆش بکرێت. وەگەر هات و فەرامۆش کرایان بیر لەوە بکرێتەوە کە جێبەجێ نەکرێت، بە تاکید کورد، سەرکردایەتی کورد ئەو کاتە ڕێگاچاری زۆری لە پێشایە. لە سەرەتای پرۆسەی ئازادی عێراقەوە تا ئێستا حکومەتە یەک لە دوای یەکەکانی عێراق وەک پێویست مافی گەلی کوردیان جێبەجێ نەکردووە، هەرچەندە لە ڕێکەوتن و تێژەکاندا چەندین بەڵند بە کوردراوە، بەڵام لە واقعدا جێبەجێ نەکراون. لەم دانستوانی ئەمجارەدا بە پێویستی دەزانرێت جگە لە خستنە ڕووی داواکارەکانی کورد زەمانەتی پێویست بۆ جێبەجێکردنی وەربگیرێت. تای حاجەبڵا، کەناری ئاسمانی کەرکووک.